بزنوی گۆران و لایەنەکانی تر خەڵکی وڵاتی ئێمە خاوەنی ئەخلاقێکی ڕەسەنە کە ئەگەر منداڵەکەی لە کۆڵان شتێک بهێنێتەوە یەکسەر لێی دەپرسێ و بۆ ئەوەی فێر نەبێ کە دەست بۆشتی دزراوشتی حرام بە پێم سەیرە بەشێک لە هاوڵاتیان و بەشێک لە لایەنگرانی ئەو حیزبانە لە تۆڕە کۆمەڵایەتیەکان و لەناو خەڵک خۆشحاڵی دەردەبڕن بە دزینی دەنگی ئێمە بە ناوی سەرکەوتن و بە ناوی لەوەش سەیرتر لە کەرکووک و لەو شوێنانە بە ناوی کوردایەتیەوە دەنگی کورد و دەنگی لایەنەکانیان دزیوە دەنگی کاندیدێکیان دزیوە کە چوار برای شەهیدە بەڵام بە کوردایەتی پێت دەفرۆشتنەوە و پێیان وایە کە تۆ نابێ قسە بکەی لەبەرەوەی کورد و عەرەب لە بەرامبەرمانەوە ئێمە کوردایەتیمان کردووە دەنگی کوردمان بە تەزویر زیاد کردووە لەبەرەوە ئەو قۆناغا سەختەی بزنەوەی کۆڕان تێیدایە بە ئیرادە بە فکر بە پابەند بوون بە ئەو پرەنسیپانەی کە بزنەوەی گۆڕان لەسەری دامەزراوە بەدەستگرتن بە ئەخلاقی سەرکردەی گەورە نەوشروان مستەفا دەتوانین تێی بپەڕێنین.